سبارت بە کۆچی گەنجان بەداخەوە ئەمە یاخود بڵین حاڵەتێکە کە وردەوردە بەرەو دیار دەشەڕوات کە چەند ساڵێکە بەردەوامە لە ڕابردوودا هەبوو بەڵام ئێستاش زۆر زۆر ئەم کۆچە هەیە بە تایبەت گەنجان کە زۆر جاریش تووشی ڕەخنابینەوە لە میدیاکان وڵێن دیارە کەس ئاگەی لە کەس نییە گەنجان لە چ دۆخێکدان بەڵام هەموو ئەمانە نابنە بیانوویەک بۆ ئەوی کە ژیانی خۆت بخەیتە مەترسیەوە یاخود دڵی دایک بێ باوک بێ کەس سوکارت بێ بخەیتە مەترسیەوە کە تۆ بە ڕێگەیەکی نایاسایی کۆچ بکەیت حتا ئەگەر ئەو مەسروفاتی کە لەو ڕێگەیە سەرفێکی لێرە بۆ پرۆژەیەک یاخود بۆ کارکردنێک دابینی بکەیت ئەوە پێچێت ژیانە گۆڕانکاری بەسەرا بێت بەڵام هەرچۆنێک بیڵین پێناچێت گەنجان لە ئێستاە بتوانن قەنەعەتی تەواو بم دۆخە بکەن بۆیە لە ڕێگەم جۆرە سیمینارانەوە هەمیشە کارەکرێت بۆی کە گەنجان ئاگادار بکرێنەوە لە مەترسیەکانی ئەو ڕێگە نایاساییانە بۆ قسەکردنی زیاتر لەسەرم بابەتە هەروک چۆن بینیشمان لە راپۆرتەکەدا هەردوو هاوکارم بەشدار بوون و زۆر بە چالاکانە کارەکانیانە کرد تا لە ڕێگەی هەم کارەکەی خۆیان و هەم بتوانن وەکو چالاکوان و ڕاهێنەرێکیش قسە بۆ گەنجانی دیکە بکەن ئەوشەرێک لە هاوژین جەمال هاوکارمان کە راپۆرتەکەی ئامادە کردبوو و هەروەها ئێستاش میوانداری دالیا کەمالمان کردووە کە وەکو ڕاهێنەر وەک هاوکاریش لە گەڵمان دەبێت ئەم کاتە باش دالیا بەیانێکی باش ئەمڕۆ جیاواز لە ڕۆژەکانی دیکە ئێمە بەیەکەوە گفتوگوکەین لەسەر کۆچی گەنجان لەسەر ئەو سیمینارەی کە ڕێکتان خستووە سەرەتا پێم بڵێ سیمینارەکە بۆ لە کێوە دەستی پێکردووە بۆ کێیە بە چۆن گەنجان ئاگدارەکەنەوە تا بەشدار بن لەو سیمینارانە سەلەسەر پرسێکی زۆر گرنگەکەی نەویش پرسی گەنجانە دیارە ئەم پرۆژەیە لە مانگی دووەوە دەستی بەکار کردووە پرۆژەکە لەن سێ ڕێکخراوی نێودەوڵەتیەوە کار دەکات بە وردی تیشکە خاتە سەر ئەو هۆکارانەی کە بۆتە هۆی گەنجان بە شوێکی نایاسایی کۆچ بکەن کە لە ئێستاشدا ئامارەکان زۆر بەرزتر بۆتەوە بە پێی ئەو ئامارانەش کە بڵاو کراوەتەوانە دیارە بەراوردیەک هەیە لە نێوان ساڵەکانی 2016 بۆ 2018 تا ڕادێ بەرزدا دواتر نزمە بێت و دواتر بەرز دەبێتەوە ئەمەش بۆتە هۆی ئەوەی کاجێ گومان بێ بۆچی ئەم ئامارانە بەم شێوەیە بەرز و نزمیەکە هۆکارەکانی چییە بۆی لە ڕێگای سیمینارەکانەوە ئێمە گوێ لە گەنجان دەگرین تاوەکو ئەوان خۆیان باس لەوە بکەن بۆچی ئەم پرسە هەیە بۆچی ئەوەی کە بەم شێوەیە بەرز بۆتەوە بە تایبەتی لەناو گەنجاندا بەڵێ دالیا لە سیمینارەکە زیاتر چ هۆکارێکە خەنەڕوو چۆن ئەتوانن ئەو ڕێنوێنیانە یاخود ئەو ڕێنمایانە بگەیەنە گەنجان کەوان لێ بکەن بەڕاستی بڵم قەنەعەت بکەن کە لێرە ژیانێک هەڵبژێرن ڕوونەکەنە دەرەوەی وڵات هەتا ئەگەر ڕێگەکەی یاساییش نەبێت پێناچێت ئێستا لە هیچ شوێنێکی جیهان ئەوەندە خێر و خۆشی هەڵڕژابێ کە ئەوان وە بزانن ئەچنە بە هەشتێک ئایا ئێوە بە چ شێوازێک ئەوان تێگەێنن کە لێرە ژیانکردن چۆنا و لەوێش چۆنە سەرەتا ئێمە ڕاپرسیەکەکەین لەناو ئەو گەنجانی کە بەشدارن چەند پرسیارێکیان لێەکەین ئایا بیری لەوەکرۆتەوە کۆچ بکەیت ئەگەر بیری لەوەکرێتەوە ئایا بە شێوەی ئاسایی یاخود بە شێوەی نایاساییە هۆکارەکەی چییە بە چ میکانیزمێک ئەتوانین ڕێگری لێ بکەین ئەگە بینە سەرەوەی کە هۆکارەکەی چی بووە زۆربیان بۆە گەڕێنەوە کە لە ئێستا بە ڕادەیەکی بەرچاو بۆ چاولێکەری دەگەڕێنەوە بە تایبەتی لەناو گەنجاندا و هەروەها بۆ میدیاکانی دەگەڕێنەوە کە بەشێک لە میدیاکان بە شێوەیەکی گشتی کار لەسەر شێواندنی هەرمی کوردستان و جوانیەکانی هەرمی کوردستان دەکەن و مەش بۆتەوەی کە گەنجان بێئومێد بن بە تایبەتی لە هەمان کاتدا وێنەیەکی ناڕاست لە سەر ئەوروپا بڵاو دەکەن مەژێکێکی دیکەیە لە کێشەکان بۆیە ئێمەش وەکو میدیاکار دەمانەوێت بەوردی کار لەسەر ئەوە بکەینەوەوانێ بە تایبەتی ئەو شێوانەی هەرمی کوردستان ئەو دەستکەوتانەی کە لە هەرمی کوردستان ئێستا هەیە ببیندرێتەوانێ بەڕاستی نامەبوونی گەنجان بە وڵاتەکانی کێکە لەو کێشانەی کە نەک تەنها ئەرکی ڕێکخراوەکانە بەڵکو ئەرکی سەرجەم لایەنە پەیوەندیدارەکانە بە شێوەیەکی ورد بە پلان کاری لەسەر بکات بە تایبەتی کاتێک کە بینین ئێمە گەنجان هیچ شتێکی یانی بەڕادەیەکی گشتی هیچ شتێک و هیچ دەستکەوتێک لە هەرمی کوردستانە نابینن کە ئێمە ئازانین لە ئێستا هەرمی کوردستان بە شێوەیەکی گشتی لەڕووی ئابووریە و لەڕووی ستراتیژیوانێ چەندین بنەمای دیکەوانێ
پنجاوی گرینگیا. و اما معنی لناو سیمینار کانه بتهیبتی که لسراب کن که لبشوی کینای سایی چون اجوزره و چون معامله با انسان کانه و اکریل لعنت قاچق چکانه و تناند هش امهی باز دوب کم کم. بون منا لنوان سنوری یونانو هروها ترکیا. چکه لویک امانه دیپورت کردن آن دنیرن آن سکایتی که زور زوریان پیکره. به پی او رپورتانی دزگای لودکا با کاروباری پنابران بلایو کرده تا آن تنها لمانگی یک دا 21 پنابری هرمی کردستانیان گراندو تا و لنیوان گران نوکانیانا بایمونه بشوی که زون مروفانه معمالایان پیو کردون و لکشه که زور سرده همویان جلکانیان لیده کندون و دواتریش لو 21 دوانزان لسرمای رغبتو اما مترسی داره تنها اوانیه تو رنگ بمری بخنچی امانه نیه تن جگلوی که سکایتی که زور بشکوی مروفایتی اوکریلنی او سنوران اما جگلوی که اگنا اوه اوشونی که این اوه ولام نادرین اوانه دوباره لویش مترسی گرانویان با او خاکه های کتی دا هاتون راسته دالیا کسانی با ازمون تانتیایا بونمونه لو گنجانه خوی او رگی هل بجارده به دواتر گرابه تو به همو او قناغه مترسی دارانه اتی پاری به و ببیت نمونه اک تا ایوه بشانی گنجانی دی که بن ای با خومن هولین او ستوریانه بدوزین و بایی که تک زیادتر اچین او پانل و سیمیناره کن و نمونه ای که برجسته من هی بیتال که هم بتوانن لرگای ام نمونه جویلی بگرن بشوی که واقع نک تنها بلین امانه ای که ایم پیش کشکین لچوارچه وی قصه و قناعتا بلکو نمونه ای ستوری اک چیروکی که بردست من هی بی ام چیروک خوی بس لوب کاد چی بسر هاتو لرگا کن لو چارچویش دا هر جارو ستوری آماده دکین اگر ستوری که خوی آماده نبه کسوکاری او کسا خوی آماجه پی باد بداخل زوربه او کسانی که گرندره او نتو باشوی سال بارکی نا تندرستی نا جگیری درونی دن بای حولین لره کسوکاریانو بیان بشوی ویدو بید او ستوریانا بخین رو تاکو زیادتر گنجان باور باب کن لو رگه چونه بدل خوشی و دواتر دوای سیمیناره کن که ایما با چونی گنجکان ورگین تاراده کی باش قناعتی هم باور کردو که نا هرمی کردوستان او شونه که اتوان خونکانی تیدا بین ندی چون که همان او ایشانی که لیسال هرمی کردوستان او گنجان ناچن بلایا دواتر که اگنا ولاته کی دی که دبی او ایشان بکن که لیرمی کردوستان نیان کرد باشه دلیا اما لیره و که خسل سر ام بابتا با اوان هبه تو لیره نبت بله استا که اما لسر ام بابتا گفتو گوه کین بگو من ایو سیمینارکان تان چر کردو تو با گنجان الان گنجان پرسیار یوان لادروسته به باشه اگر ام رگی اصایی اگر ام رگی نبت کوچ بکین ایچ رگی کتر تان پیه بو اما واتا ایو لرگی سیمینارکان و که مترسیه کانیان پشانین هیچ بدیلی که های بوی او گنجا قناعت باب کاد کاری که تر بکاد یا خود ایوا اتوانن درفتی که پیبن لرگی او ریخ راو مرویانو بی لرگی ریخ راو کانی یا خود کرتی تایبتو بی بتوانن جیانی که دیکه رگی که دیکه ان بو بکن با درفت تا بتوانن لوی کار بکن و بجوی جیانان پیاب بکن هاشا ما باست خالب کنم و چارچوی که تو باست کرد یکی گلوانا گنجان اگاداری اوانین که چند دین سنتر و ریخ راو به تایبتی لناو رفت آوکانی کمالگای مدنی لیسا که لسر واکن که گنجان هوشیار بکنه و لسر اوی که چندین لینکی تر هیا اگر گنجان بیانه و کچ بکن بشوی که یاسایی کچ بکن و هر یکی علم ریخ راوانه که اسی مکاریان لگل دادکین امان فرم و لینکی تایبتیان هی با گنجان تناند رقمی تایبتیان بلاو کرده تو تاگو بتوان گنجان خویم پیوندیان پیو بکن لنه او لیستی که دهن نوا که ایم این با گنجان اوی که سایتی تایبتی با گنجان اتوان او سایت پرکنه و بولمنا اگر تو خولیای او تیب چیت دروی ولاد لرگای او سایتانو هاو کاری تکری هو کارکانه لیه پرسه پاشان آن را کارکانه باگر نبر هم رخ راوی سی دی او هم او دور خراوی تی که ام دور خراوا لناوراس و باشوری عراق کردکن باوردی اوانش لگل گنجانی پرزکانی دی که عراق کردکن ایما زیاده جخت مانکروتو سر هرمی کردستان جگلوی لناو پرزکان کردکن لناو قضا و نحکانیش کردکن
زور باشه دالیا کمال بهیوام که بردوام بن ماندونه بن همیشه سرکوتو بن سپاس پیم خوش بکم بانی لسر توریکی اوها گرنگ بیکو گفتو بمان کر بهیوان وی که بردوام بن و گنجانیش او رگا نیاسایی نگر نبر بتوانن او قناغ سختانی هر یک لمن لطویان لگنجانی تر بریومانا و گشتوینتا و آسیکا خو من هاول دین اوانیش به همان شوا همیشه ببنه نمونه کی جوان سپاس دالیا سپاس آجه گیان سپاس بوتا